کەناڵی ئێن ئاڕ تی دوو لە مانگی ڕەمەزانی پیرۆزدا. ئەگەر خەلیفەی موسوڵمانان نەبێت ئەوا خەلیفەی بێباوەڕانە. زنجیرە درامای دۆبلاژکراوی کوردی حەسەن و حسێن پێشکەش ئەکات. ئای لە معاویە! من لێرە لە شام بە ئاسوودەیی دانیشتووم و خەلیفەی موسوڵمانانیش چەند هەفتەیەکە لەنێو مەدینە گەمارۆی داوە. بۆچی؟ کوڕەکەی عەفان لە بەڵێنەکەی خۆی پاشگەز بووەوە و نامەیەکی ناردووە بۆ والێکەی لە میسڕ فەرمانی پێکا بە کوشتنی براکانی. حەسەن و حسێن بە تەنها لەسەر شاشەی ئێن ئاڕ تی دوو. ئەمە کراسەکەی عوسمانە! ئەمە خوێنی عوسمانی کوڕی عەفانە! بە دەست و بە خوێنێکی سار کوژرا! تۆ کێی کە ئاوێری ئامۆزا و زاوا و جێنشینی پێغەمبەری خوا کافر کەی؟ ئەتانەوێ شمشێر لە ڕوویەوانە بەرز کەمەوە کە ئەڵێن لا اله الا اللە من چۆن جێنشینێکی پێغەمبەری خوا بم؟ چاوەڕوان بن.